ئێستاکەنە کاتی ئەوە هاتووە یەک سەلام لە خوای گەورە بکەی. پێشتر خوایەک تەناسی، عەقدێکت لەگەڵا کردبوو، ئیستاکەنە هاتوویت بۆ ئەوەی کە موباشەرەتەن، ڕوو بە ڕوو، بڵێی سڵاو لە خوا، بڵێی التحیات للە، هەروا بە ڕووتی، هەروا بە مجەڕەدی، هەروا بڵێی اللە، بەڵێ ئیستاکە ناڵی خوایە هەرچی سەلامە، هەرچی سڵاوە، هەرچی ڕۆژ باشە، هەرچی مەرحەبایە، هەرچی سەلامێک بە عەقڵ و بە دڵی عەبدا دێ بۆ تۆ. التحیات للە، سەلام و سڵاو لە خوا. اللە ئەمە چ نیعمەتێکە ئیستاکەنە تۆ ڕێگەت پێ ئەدرێ داخڵ بی لەسەر ملیک و مباشرەتەن ڕوو بە ڕوو سەلامی لێ بکەیت. عەیب نییە؟ عەیب نییە ئاگات لە سەلامەکەت نەبێ لە کاتێکا تۆ بەم هەموو شکۆ و بەم هەموو ترسەوە چوویتەتە ژوورەوە؟ ئیستاکەنە خاوەنی شکۆ ئەبینی، ئیستاکەنە مەلیک الملوک ئەبینی، ئیستاکەنە خوای گەورە ڕووی کردۆتە ڕووی تۆ و تۆش سەلامێکی موباشری لێ ئەکەی. ئەبێ سەلامەکەت ئەونە بێ ئەهەمیەت بێ نەزانی ئەڵێی چی، نەزانی چۆن سەلامەکەیت، نەزانی لە کوێ سەلامەکەیت. باشە ئەگەر خوای گەورە بۆی دانەناینایە بمانوتایە التحیات للە ئەمانوت ئێستا کە نە ڕووبەڕووی خوای گەورە ئەبینەوە پێویستمان بە سەلامێکە چیمان هەڵبژاردایە خۆمان لە دڵی خۆمانا چیمان بنووسیایەتەوە هەموو بەشەریەت کۆبوونایەتەوە ئەبوایە چ مەقالە و چ سەڵاوێکمان بۆ خوای گەورە داڕشتایە بەڵام ئێستا خوای گەورە ڕێگەی پێداوین خۆشی فێری کردوین ئاوا بڵێن بۆیە بە شەرمەوە ئەڵێین التحیات للە. ئێمە ئەزانین لە ئاستی ئەم سەلامەیە نین، ئێمە ئەزانین زۆر لەوە بچووکترین، ئێمە سەلام لە خوای گەورە بکەین، ئێمە گردێک نین لەم کەونەیە، بەڵام خوای گەورە ئەو فەزڵەی پێداوین کە ئێستاکێنە دانیشین لە پەوڕوو، دانیشین بە چۆکە، دانیشین لەو پەڕی زیلەت و عبودیەتە، بڵێین السلام علیک ایها النبی.